دکتۆر دەرزیم بۆ نووسێ زاتم لە دەرزەکە لە خۆم بدەم. بۆ؟ وەڵای هەر لە خۆمە ئەحەد ئەترسم لەو دەرزیە. لەم یادەیە پەیامە چییە؟ وەڵا پەیامی خۆشم هەیە بۆ ئۆمەتی مسلمان گشتی لە سەراسەری جیهان بە زکر و سەڵەوات بیدەن بەسەر ئەم یادە، یادێکی گەورەیە، یادی فەخری عالەمە، یادی شفاخوای ئۆمەتی مسلمانە لە ڕۆژی مەحشەر. چ هەستێکە هەیە لەم ڕۆیە؟ وەڵا هەستێکی خۆشیم هەیە، خوای گەورە خۆی سەڵەواتی لەسەر دەدا. بەندە چییە؟ تۆ سەڵەواتی لە دیاری پەیغەمبەر مەعموری هەیە وا پێگەێنێ ئەڵێ ئەم زەلامە سەڵەواتی داوە لەسەر من، خوای گەورە دە سەڵەوات لەسەر تۆ دا. ئاەتی قورئان خۆی باسیەکە. باشە ئەگەر پێغەمبەر درودی خوای لەسەر بێ بێتە خەوێ بەڵێ چ داوایەکی لێکەی؟ وەڵا هەمووی خۆشی لێکەین، داوای شفاعەتی لێکەین ئینشاءاللە. ئۆمەتی مسلمان چاوەڕێی شفاعەتی پەیغەمبەرە صلی الله علیه وسلم. چەندە تامەزرۆی و دیدارەی؟ وەڵای لە ئەقڵانیە تامەزرۆکەمان. ئەمڕۆ چیتا کرد؟ وەڵای ئەمڕۆ ذکرمان کرد و سەڵاوات و هیچ چەقۆ و شمشێر و نە وەڵا چەقۆ و شمشێر پێویست ناکا بەخوا، کاتی خۆی هەیە ئەویش. چۆن یعنی کاتی خۆی؟ وەڵای کاتێ بڵێن ئەمە درۆیە قەی ناکە، پێویستەکا بیکەی. چۆن یعنی ئەو شتە چۆناییە؟ هەیە ئینکاریەکە ئەڵێ ئەم دەروێشیە وایە وانییە و ئەو کاتە ئەتوانیم هەموو ئیشێ بکەین. من خۆم بزمارە خۆم، موسە خۆم، بەردە خۆم، خنجەر لە خۆم ئەدەم، شمشێر. دوای هیچ ئازارێکە بۆ دروست نابێت؟ نە وەڵا هیچ ئازارێکم نییە. چەندێکە بۆ نمونە ئەو شتانە ئەکەی؟ وەڵا نێزیکی 41 ساڵە. 41 ساڵە؟ بەڵێ. چووی بۆ لای دکتۆر تا ئێستا؟ نە وەڵا دکتۆری چی؟ نا بۆ نمونە ئەگەر فەحسێکە بکا یا شتێ بێ؟ وەڵا من خۆم هیچ فەحسی ناوێت، ئەمە شتێکا لە بەرچاوی خەڵکا، خەڵک ئەیبینێ. تا ئێستا قورسترین شت چییە کردوبێتێ؟ وەڵا من شمشێرم دا لە خۆم، خەنجەر. یاوتە لە کوێ؟ لە زکم، لە دەمم، لەیلاوە دەرم کردیە. ئەی دوای ئەوە یعنی نە ئازار هەبووە؟ نە وەڵا ئازار هیچ ئازاری نییە. بەخوا چمە دکتۆر دەرزیم بۆ نووسێ زاتم لە دەرزەکە لە خۆم بدەم. بۆ؟ وەڵای هەر لە خۆمە ئەحەد ئەترسم لەو دەرزیە. یعنی شمشێرەکەی بە خۆتە، بەس دەرزەکە ناوێری؟ بەخوا ناوێرم.